ئەم کاتتان باش فێرخوازانی خۆشەویست باسەکەی ئەمڕۆمان لەسەر موگناتیسە. موگناتیس ئەو تەنەیە کە هەندێک لە تەنەکانی دیکە ڕادەکێشێت وەکو ئاسنە و پۆڵە. موگناتیس تەنێکە کە توانای ڕاکێشانی هەیە، واتە هێزێکی موگناتیسی هەیە. ئەو هێزەش دەتوانێت تەنەکان ڕابکێشێ. ئەو تەنانەی کە لە کانزا دروستکراون توانای ڕاکێشانی هەیە وەکو ئاسنە و پۆڵە. جەمسەری موگناتیسی هێزی ڕاکێشانی موگناتیسە لە جەمسەرەکانیدا. موگناتیس دوو جەمسەری هەیە، یەکێک لەوانە جەمسەری باکوورە و هەروەها جەمسەری باشوورە. ئەوە هێماکانیانە بە ئینگلیزی PTN بۆ باکوورە و هەروەها PTSیش بۆ جەمسەری باشوورە لە ئینگلیزیدا بەکاردێت. ئەگەر پارچە موگناتیسێک بتوانیت دوو کەرتی بکەیت، ئەو پارچە موگناتیسە هەر یەکیان دەبێتە موگناتیسێکی سەربەخۆواتە جەمسەری باکوور و باشووری دەبێت. ئەوە جەمسەرەکانی موگناتیسن کە لە جەمسەرەکانیدا موگناتیس هێزی موگناتیسی زۆر زۆر بەهێزە. هێزی موگناتیسی ئەگەر بتوانی دوو موگناتیس لێکتری نزیک بکەوە، ئەوە دەبینی جارێک ئەو موگناتیسانە لێکتری نزیک دەکەونەوە، جارێکیش لێکتری دوور دەکەونەوە. کاتێک کە لێکتری نزیک دەکەونەوە، واتە یەکتری ڕادەکێشن. ئەو هێزەیە کە هەستی پێدەکەی هێزێکی موگناتیسیە لە ئەنجامی بواری موگناتیسیەوە دروست دەبێت لەو ناوچەیەدا. ئەو بوارە موگناتیسیش کاتێک کە موگناتیسەکان لێکتری نزیک دەبنەوە، بوارێکی داخراوە کە لەو ناوچەیەدا دروست دەبێت. جارێکیش موگناتیسەکان لێکتری دوور دەکەونەوە کە بوارێکی موگناتیس لەو ناوچەیەدا دوور دەکات، بەڵام ئەو بوارە شێوە هێڵێکی کراوەیە. ئێمە ناتوانین ئەو بوارە موگناتیسە ببینین لەو شوێنەدا، تەنیا هەست بەو بوارە موگناتیسە دەکەین. بواری موگناتیسی ئەو ناوچەیە کە بە دەوری موگناتیسدا لە هەموو لایەکەوە کاریگەری هێزی موگناتیسەکەی تێدا دەردەکەوێت. ئێمە ناتوانین ئەو بوارە موگناتیسە ببینین، گوتمان تەنیا لەو شوێنەدا هەست بە بوارێکی موگناتیسی دەکەین. ئەوە پارچەیەک موگناتیسە کە نزیک دەبێتەوە لە وردە ئاسن. لێرەدا بوارێکی موگناتیسی دروست دەبێت کە بەهۆی وردە ئاسنەکەوە هەستی پێدەکەین. یاخود لەو وێنەیەدا ببینین، ئەوە نیشانی دەدا کە بوارێکی موگناتیسی لەو شوێنەدا دروست بووە، ڕوها لەو وێنەیەشدا دیارە. کاتێک کە دوو موگناتیسی جەمسەر هاوتە، واتە وەکو یەک جەمسەری باکوور و باکوور و هەروەها جەمسەری باشوور و باشوور لێکتری نزیک دەکەینەوە، کە دەکرێت بڵێین ئەوانە جەمسەری هاوتانە کە لێکتری نزیکی بکەیەوە، یاخود جەمسەری پێچەوانی یەکتر دژی یەکترن، جەمسەری باکوور و هەروەها جەمسەری باشوور کە لێکدیان نزیک بکەیەوە. جەمسەری دژی یەکتر واتە وەکو یەکتری نەبن، ئەوە ئەو دوو جەمسەرانە لێکتری نزیک دەکەونەوە. بەڵام کاتێک کە جەمسەرەکان هاوتابن، واتە باکوور و باکوور بێ، باشوور و باشوور بێ، ئەوە ئەو دوو موگناتیسە لێکتری دوور دەکەونەوە، واتە جەمسەرە هاوتاکان لێکتری دوور دەکەونەوە، جەمسەرەکانی کە دژی یەکن واتە وەکو یەکنین ئەوانە لێکتری نزیک دەکەونەوە. کاتێک کە موگناتیس لێکتری نزیک دەبێتەوە، بوارێکی داخراو دروست دەکات و بەڵام کە لێکتری دوور دەکەونەوە، بوارێکی موگناتیسی کراوە دروست دەکەن. پوختەی باسەکەمان، موگناتیس تەنێکە هەندێک لە مادەکان ڕادەکێشێت، هێزی ڕاکێشانی موگناتیسی لە جەمسەرەکاندا لەو پەڕی توندیدا. ئێمە باسمان کرد کە موگناتیس توانای ڕاکێشانی هەندێک لە مادەکانی هەیە و ئەو هێزە موگناتیسیش لە جەمسەرەکانیدا. موگناتیس دوو جەمسەری هەیە، جەمسەری باکوور و هەروەها جەمسەری باشوور. کاتێ هەست بە هێزی موگناتیسی دەکەیت لە ئەنجامی دروستبوونی بواری موگناتیسی لەو ناوچەیەدا، تۆ کە هەست بەو هێزە موگناتیسی دەکەیت لە ئەنجامی دروستبوونی بواری موگناتیسی کە لەو شوێنەدا دروست دەبێت. کاتێکی خۆش باش.